قوتابیانی ئازیز، دێینە سەر پرسیاری 12. ئەڵێ لێک بدە و سادە بکە ڕەگی دوو جاران ڕەگی 12. ئەڵێن چ یەکسانە؟ دوو ڕەگمان هەیە، ئەڵێ ئەو دوو ڕەگانە چ بکە؟ جارانی یەکتری بکە. هەمیشە گوتمان هاوکۆلکە جارانی هاوکۆلکە، ژێڕەگ جارانی ژێڕەگ. ئێستا لێرە هاوکۆلکەمان چەندە؟ لێرە یەکە و لێرە شێکە، کەواتە پێویست ناکە جارانیان کەین، ڕاستەوخۆ ڕەگەکان جارانی یەکتری ئەکەین. ژێڕەگەکان دوو، ڕەگی دوو جاران ڕەگی شەش دەکاتە چەند؟ دەکاتە ڕەگی 12. باشە، وەرە بزانین ئەوە لە وەڵامەکاندا هەیە. ئەگەر بێت و دیقەت بدەی، ئەوە لە وەڵامەکاندا نییە. کەواتە چی کردی؟ لۆ تو زیاتر سادەی کردیە. کو زیاتر سادەی کردیە؟ ڕەگەکی ئەنووسین، دوو ژمارەم دێ بکاتە 12، بە مەرجەک یەک ڕەگی هەبی یەک نەیبی. ئێستا دوو جاران شەش نەتوانین دانین، چونکە نە دوو ڕەگی هەیە نە شەش. سێ جاران چوارە توانین دانین؟ بەڵێ، چارەکە ڕەگی هەیە بەڵام سێکە نیتی. سێ لێکدانی چوار دەکاتە 12، بەڵێ یەکسانە. سێ ڕەگی هەیە نیتی، کە نەیبوو بە ڕەگە وەک خۆ ئەنووسیەوە. ڕەگی چار چەندە؟ دەکاتە دوو. ڕاستەوخۆ ئەمە هەندێک هەنگاو ڕاستەوخۆ دەپەڕێنم، پێویست ناکە دوور درێژی بکەمە چونکە ئاسانە. سێ ڕەگی هەیە نیتی، کە نەیبوو ڕاستەوخۆ بە ڕەگەوە دەنووسینەوە. چوار ڕەگی هەیە، بڵێ دەکاتە چەند؟ دەکاتە دوو. کە ڕەگمان لەو ژمارەش وەرگرت، ڕاستەوخۆ ڕەگەکەی لا ئەبە، ناینووسینەوە، کەواتە دوو ڕەگی سێ دەبیتە وەڵام، کەواتە سین دەبێتە وەڵامی ڕاست. پرسیاری 13مان هەیە، ئەڵێ چ ئەنجامی ڕەگی 18 لەسەر دوو کامەیە؟ دێن چ دەکەین؟ یەکسانە، ئەڵێ چ بکە؟ ڕێگەی سەرەتا دابەشەکەین، سەرەتا لۆ هەژدەکەی جارەک جارە چ لۆ چەندی؟ لۆ دووەکەی. لێکدان ناڕاستە، خۆشیکاریەکەین. دوو ئەگەر ڕەگی نەبوو، کەواتە ڕاستەوخۆ بەڕەگە وەکو خۆ ئەنووسینەوە. ئەو جارەی هەژدەکەی، وەرە دوو ژمارەم دێ بکاتە 18، بەمەرجێک ژمارێک ڕەگی هەبی یەک نەیبی. ئێستا سێ جاران شەشمان دەکاتە 18، دوو جاران نۆشمان دەکاتە 18. ئەوەی ناتوانین وەرگین، لەبەر چی؟ چونکە نە سێ ڕەگی نە شەش. بەڵام دوو جاران نۆکەی دەتوانین وەرگین؟ بەڵێ، چونکە دوو ڕەگی نیە بەڵام نۆ هەیتی، کەواتە ئەڵێن دوو جارانی نۆ یەکسانە. دوو ڕەگی هەیە؟ نەخێر نیتی، کە نەیبوو ڕاستەوخۆ بە ڕەگەوە دەنووسیەوە. نۆ ڕەگی هەیە؟ بەڵێ، ڕەگی نۆ دەکاتە چەند؟ دەکاتە سێ، یەکسەر دەینووسمەوە. دوو ڕەگی هەیە؟ نەخێر، کەواتە وەک خۆی نووسمەوە. ئەو جارە گەر دیقەت بدەی، ڕەگی دوو لەسەر ڕەگی دوو وەکو یەکە، ڕاستەوخۆ ئەتوانی کورت کەینەوە بێکەوە. لێرە چ دەمینێتەوە؟ یەک. سێ دابەش یەک دەکاتە چەند؟ هەر دەکاتەوە سێ، کەواتە سیم دەبێتە وەڵامی ڕاست. سادە پرسیاری 14مان ئەڵێ چ سادەکردنی ڕەگی 20 کامەیە؟ ئەگەر بێت و ڕاستەوخۆ بە ڕێگەی خێرا شکاری بکەین، لاڵبژانی ئەی دەست پێ دەکەین. دووەکەی لە پێش ڕێگەکەی چ ژمارەکمان هەبوو؟ جارانی خۆیکەوە. دوو جاران دوو دەکاتە چەند؟ دەکاتە چوار. چوارەکەی جارانی ناوڕەگەکەیکە. چوار جاران پێنج دەکاتە چەند؟ دەکاتە 20. ئەگەر ئەو ناوڕەگە دەرچوو، کەواتە ڕاستەوخۆ دەبیتە وەڵام، کەواتە ڕاستە، یەکسانە. پرسیاری 15مان هەیە، ئەڵێ دابەش بکە و سادە بکە. لە خوارێ چ تێ؟ دە تێ، کەواتە دەیەکەی وەکو خۆ ئەنووسیەوە. لەسەرێ چ تێ؟ ڕەگی 100 تێ. ڕەگی 100 بزانین ئەتوانین ڕاستەوخۆ ڕەگی لۆرگرین؟ بەڵێ، 100 ڕەگی هەیە، بەڵێ. ڕەگی 100 دەکاتە چەند؟ دەکاتە دە. دەدا بەش دە دەکاتە چەند؟ دەکاتە یەک، کەواتە دیم دەبێتە وەڵامی ڕاست.